قەیرانی نەبوونی بنزین لە مانگی پیرۆزی ڕەمەزاندا بەردەوامی هەیە و بەهۆی نەبوونی بنزینیش لە سنووری پارێزگای سلێمانی زۆربەی بنزینخانەکان بەڕووی شۆفێراندا داخراون. ئەوەش وای کردووە شەقامەکان خامۆشیان پێوە دیار بێت و گرفت بۆ هاتووچۆ و گواستنەوەی هاوڵاتیان دروست ببێت. هاوکات لە هەندێک لە بنزینخانە تایبەتەکاندا بنزین بە نرخی گران و کوالیتی نزم بوونی هەیە. ئەوە شۆفێرانی بە تەواوی تووڕەتر کردووە و ئاماژە بە شکستی حکوومەت دەکەن لە ئیدارەدانی کێشەکان و هاوکات خێیرانەکانیش بە دروستکراو دەزانن. ئەم کێشانە هەموو ساڵێ هەروایە، خۆمە یەک ڕۆژ و دوو ڕۆژ و سێ ڕۆژ نییە. حکوومەت پلانی نییە، هەچ حکوومەتێکی بێ بەرنامە بێ ئاوە، نە وەزیر هەیە، نە حکوومەت هەیە، نە هیچ شتێک، هیچ نازانم. کابرایەک یەک دیناری لە گیرفانە نییە، یەک دینار، یەک دیناری نییە لە گیرفانە. یەک زەمینێکی پێ ئەچێ لە ئێرانەوە ساڵ 150 بە بنزینی لەسەر ئەجادەی فرۆشێ، یعنی حکوومەتێکی زل و زەبەحە ناتوانێت بنزین بێنێ بۆ میلەتە. کەس تێ ناگا سەبەبەکەی چییە؟ یعنی با بزانین بووە لە هەولێر ئەڵێن بەو شێوەیە نییە وەک زانیاریم هەیە، سەبەبەکەی چییە؟ بەڕاستی با بزانین لە هەولێر بووە ئەو قەیرانە نییە بۆ لێرە هەیە؟ سەبەکەی ئەوە تا دەبێ بنزین کاکەوە 20,000 تێی کەی بۆ پارەی دەری نایانێ. ئەوە تا ئێستا ئەگەڕێمەوە گێچی بنزین تیای نییە، مەجبوریم ڕایگری هاوڵاتی حکوومەت دیش ئەتوانێ، بەڵام مەکینە ئیلامەکانی کۆمەڵە کەناڵ لە هەڵمەت گەڵبژاردنە ئێستا بیان کردە حکوومەتیان هەڵۆشانەوە. هیوادارمە پەیامە بگە. قەیرانی بنزین لە کاتێکدایە هاوردەکردنی بنزین لەلایەن هاوڵاتیانەوە لە سنوورەکانی دەرەوەی هەرێمەوە بوونی هەیە و ڕۆژانەش بە هەزاران لیتر بنزین بەدەبە لە ئێران و کەرکووکەوە هاوردە دەکرێت. با جۆرێک نرخی یەک دەبە بنزین گەشتۆتە 35,000 دینار و ئەوەش وای کردووە بارگرانی بۆ هاوڵاتیان دروست بێت. بنزین فرۆشەکانیش هۆکاری کێشەکان بۆ وەزارەتی سامانە سروشتیەکان دەگەڕێننەوە. وڵایم بنزینە لە کەرکووکەوە هێنین لیتری 750 پێ هێنین، تر سەگان یا شێورامیش هەموو ڕۆژێ بنزینێت و نەهات، هەموو ڕۆژێ ئەزمەیە. تا خۆ دەیبینی هەچی سیارەیە پەکێتی پەکی کەوتووە، ناچارە بنزینەی دێک. ئەم بنزینەی زۆر بە پێینەکەی بێ باش نییە، دەبێت بە 20,000 و بە 19,000 لە کەرکووک مەمنوع نییە، تاڵی مەمنوعە لیتری بە 750. یەک دانە هەفتەیە دروست بووە لە پاشێوە چوو سەرم گرە دوو بنزینخانە گەڕاوم بنزینی تیا نییە، ئاشتی هەرامیە بەس ئەوە گەدە. چاودێرانی سیاسی جەخر لەوە دەکەنەوە کە سەرهەڵدانی خێرانەکانی ئاو و کارەبا و بنزین و نەبوونی موچە و دواتریش خێرانی بنزین دروستکراون. هەرکە لایەنێکی سیاسی مەترسی لەسەر بەرژەوەندیەکانی دروست بێت ئەو خێرانانە دروست دەبن و بەنەمانی مەترسیەکەش دۆخەکە ئاسایی دەبێتەوە. ئەگەرچی سەرۆکی ئێستای حکوومەتی هەرێمی کوردستان لە بانگەشەی هەڵبژاردنەکاندا بەڵێنی ئەوەی بە هاوڵاتیاندا کە ڕاستەوخۆ لە قازانجی بەرهەمەنەوتیەکان سوودمەند دەبن، بەڵام لە ئێستادا و لە دوای تێپەڕبوونی ساڵێک بەسەر ئەو بەڵێنەدا هاوڵاتیان و شۆفێران ناتوانن بە پارەی خۆشیان سوتەمەنی بۆ ئۆتۆمبیلەکانیان دابین بکەن. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.